لێساشدا دوای پەلامارەکانی داعش و پاراستنی شارەکە لەلایەن پێشمەرگەوە. چاودێران داوا لە حکومەتی هەرێم دەکەن هەنگاوی جددی بنێت بۆ خزمەتکردنی کەرکووک و گرنگی زیاتر بە شارەکە بدات. با درێژایی مێژوو شاری کەرکووک هەمیشە خاڵی ناکۆکی نێوان حکومەتێک لە دوای یەکەکانی عێراق و سەرکردایەتی کورد بووە. بۆ پێی کەرکووک شارێکی کوردستانی و با زۆر لکێنراوە بە عێراقەوە. سەرکردە و حزب و لایەنە سیاسەکانی کوردستانیش هەمیشە جەختیان لە کوردستانیەتی کردووەتەوە. چاودێرانیش پێیان وایە کە دەبواە حکومەتی هەرێم هەنگاوی جددیانەتر بنێت بۆ گەڕانەوەی بۆ ئامێزی کوردستان و خزمەتکردنی زیاتری دانیشتوانەکەی. با تایبەتیش لە ئێستادا کە پێشمەرگا سنوورەکانی خواری و کەرکووک دەپارێزێت. پێویستە کەرکووک وەک شیعار بەکار نەهێنرێت هەر لە جارەی لەلای لایەنێکەوە، بەڵکو بێ کاری جددی بکرێت بۆ گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان. ئەوە تا ئێستا گفتوگۆ هەیە لەگەڵ وەزیری نەوتی حکوومەتی ئیتحادی عێراق لە هەولێر. پێویستە باسی ئەوەش بکرێت کە بودجەی کەرکووک نانێردرێت و هەروەها پترۆدۆلارش نانێردرێت بۆ کەرکووک. بۆیە ئەمە کارێکی گەوری کردووەتە سەر ژیانی هەموو تاچێک لە شاری کەرکووک. ئەگەر بمانوێت کەرکووک بگەڕێن نەوە بۆ سەر هەرێمی کوردستان، ئەبێ کاری جددی بکەین بۆی خزمەتگوزاری باش پێشکەش بە خەڵکانی کەرکووک بکەین لە هەموو نەتەوە جیاجیەکان بۆی سەرنجیان ڕابکێشین بەلای خۆمانەوە و ئەگەر بێت و مادەی سەتی و چلش جێبەجێ بکرێت لە کاتی دەنگداندا ئێمە مسۆگرکردنی گەڕانەوەی کەرکووک بکەین بۆ باوەشی هەرێمی کوردستان. هاوکات نووسەران و مامۆستایانی زانکۆش بە پێویستی دەزانن حکوومەتی هەرێم لە ڕووی ئابوریشەوە گرنگی زیاتر بە کەرکووک بدات. بەو پێی لە ئێستادا نەوتی کەرکووک لە ڕێگەی بۆڕەکانی کوردستانەوە دەچێتە بازارەکانی جیهان و دەفرۆشرێت و ناکرێت هەرێم هاوشێوەی حکوومەتی بەغدا کەرکووک پشتگوێ بخات و گەشە بە ئابووری ئەو شارە نەدات. خێر و بێری نەوتی کەرکووک ئێستا لە بۆڕەکانی هەرێمی کوردستانەوە دەڕوا بۆ بازارەکانی جیهان. لەم کاتەیە ناحەقا کە خەڵکی کەرکووک نادیدە بگیرێ و ناحەقا کە سەرۆت و سامانەکەی خێروبێری سەرۆت و سامانەکەی بۆ خەڵکی کەرکووک نەبێ. هیچ ممکن نیە خێروبێری نەوتی کەرکووک داعش سوودی لێ ببینێ بەڵام خەڵکی کەرکووک سوودی لێ نەبینێ. ئەمە پلانێکە دەیانەوێت ئەو پێشکەوتنەی کە ئێستا لە شاری کەرکووکدا هەیە لە ئاوادەمکردنەوە و خزمەتگوزاری دەیانەوێت ئەو پێشکەوتنە ڕابگرن. بۆیە ئێمە داوا لە سەرکردایەتی کورد دەکەین لە حکوومەتی هەرێمی کوردستان و سەرکردەی حزبە سیاسەکانی کوردستان دەکەین کە بەتەنگ خەڵکی کەرکووکەوە بێن بەتەنگ کەرکووکەوە بێن و بڕیار بدەن کە خێر و بێری کەرکووک بۆ کەرکووچەکان و بۆ خەڵکی کوردستان بێ. کەرکووک ئەوێ گرنگێکی زۆری پێبدێت لە ڕووی اقتصادیەوە بەداخەوە، یعنی ئاستەکەین ئەو گرنگی پێنادرێ، هەم بەغا ئهمالی کردووە هەم حکومەتی هەرێم. ئەمان پترۆ دۆلارەکەیانەدا بەغا ئەوەش نادرێ، هەرێمیش پارەی ئەو پترۆ دۆلارە نادا بە کەرکووک. یعنی ئەگەر بێت وڵات تۆ یعنی احتیمامی اقتصادی پێنەدەی ئەو بەشێشی گرنگی لە وڵاتە تۆگۆە شەلەلی بێ وەکوەیە دوا بکەوێ. کەرکووک نەک هەر لە ڕووی اقتصادی لە ڕووی مرۆییەوە دائمەن پشتیوان و هێزێک بووە بۆ پاراستنی کوردستان. ئەگەر بێت و بم پێ بڕوە گرنگی زیاتری پێنەدەن، ئێمە وەکو کەرکووک زەرەرێکی زۆرەکەین کوردستان خۆشی زەرەرەکە. بەهۆی کێشەکانی نێوان هەردوو حکوومەتی هەرێم و بەغدا گرفتەکانی کەرکووک لە ڕووی ئابوریەوە ڕووی لە زیادبوون کردووە و بەغدا وەکو پێویست بەشە بوجە و مستەحەقاتی دارایی پارێزگاکە نانێرێت و حکوومەتی هەرێمیش هاوکار نەبوو و هەنگاوی جددی نەناوە بۆ چارەسەرکردنی کێشەی نەناردنی بوجە و مستەحەقاتە دارایەکانی کەرکووک. سەرباری ئەوەی کە نەوتی کەرکووک لە ڕووی کوردستانەوە دەچێتە بازارەکانی جیهان و دەکرا لەو ڕۆ بەدەنگ ئیدارە و هاوڵاتیانی کەرکووکەوە بچێت. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. بڵێ خۆشەویستان بۆ قسەکردنی زیاتر لەسەر ئەم بابەتە لە ستۆدیۆکانمان. شوان داودی ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراقمان لەگەڵ